یەکەممان وەکو ئەیبینن لە بەردەممانە باس لە هەنگوینەکەین بە خۆشحاڵیشەوە ئەوەی کە ئێمە ئەمڕۆ باس لە هەنگوینەکەین و شێوازی بە بڵێن بەرهەمهێنان و زۆرێک لەو بابەتانە بەس ئەوەی کە جێی خۆشحاڵی و ئەمڕۆ تایبەت بە تەوەری پرۆگرامی ڕۆژێکی نوێ ئەوەیە کە لەسەر تاقیگەیەک هەیە. دەروون هەتاکو هاوکارانم یارمەتیمان ئەدەن دەنگی تۆ چاک ئەکەن لەسەر هەنگوین قساکەین کە چەنێک باشە هەروەها لەسەر ئەوە قساکەین کە ئەو مێرووەی کە ئەم هەنگوینە بەسوودە دروست ئەکا واتە هەنگەکان لەسەر هەنگەکان قساکەین و چەندێک بوونی هەنگ لە ژیانە لە ژیانی سەر گۆی زەویە بوونی گرنگی هەیە و ئێستا کە بەداخەوە مەترسی لەسەر ژیانی ئەم مێرووە هەیە چەندێک ئەتوانێت بە شێوەیەکی گشتی لەسەر ژیان لەسەر ئەم گۆیە با بڵێن مەترسی دروست بکات کاتە قساکەن هەم لەسەر ئەم مێرووە لەسەر هەنگ بەوەی کە ئەم مێرووە بناسین کە هەر وەکو ئەندازیارێک ئەسڵەن ئیش ئەکا ئەمە نا خوا بە وردی دروستی کردووە کە ئیشەکانی دروست ئەکات و ئەو با بڵێن شوێنی مانەوەی و هەنگەکەی و هەموو ئەمان ئەو شوێنەکەی دروست ئەکا و لەگەڵیشە دواتر بەرهەمەکەی دروست ئەکا کاتە بۆی کە لەسەر ئەم بابەتە گرنگە قسەکەی با بڵێن لای میوانەکەمان بێگومان میوانەکەمان زۆر بەڕێز مامۆستا ئیبراهیم مەجید کە بەڕێزیان مامۆستای زانکۆن و لەسەر ئەم بابەتە گفتوگۆکەین. مامۆستا گیان سڵاوت لێبێ زۆر بەخێرهاتی. بەخێربێن. زۆر سپاس بۆ تۆ. ئینجا نازانم لە هەنگەکەوە دەست پێ بکەین یان لە هەنگوینەکەوە دەست پێ بکەین بێگومان دوو بابەتی زۆر گرن لەسەر چاوەکەوە دەست پێ بکەین و لە هەنگەوە دەست پێ بکەین مامۆستا گیان ئەگەر بکرێت کۆمەڵێک زانیاریمان لەسەر هەنگ بیتێ ئینجا وەکۆ زانین ژیانێکی زۆر تایبەت و زۆر پڕ نهێنیان هەیە و ئەوەی کە وترێت ئەگەر ئەوان سەحەر لەسەر گۆی زەوی نەمێنن گوڵەکانیش نامێنن لەبەر ئەوان کاری پیتاندن پیتاندنیش ئەوان ئاسانی ئەکەن جا هەندێک زانیاریمان لەسەر هەنگ بیتە. سڵاوتان لێبێت. بەخێر هاتی. بەڕاستی هەنگ یەکێکە لە مێرووە هەرە گرنگ و سوودبەخشەکانی سەر زەوی و پاکترین و باشترین خۆراک لەسەر زەوی کە ئێستا هەبێت لەلایەن هەنگەوە بەرهەمەهێنرێت ئەگەر ژینگەکەی لەلایەن مرۆڤەوە پیس نەکرابێت ئەگەر لە ژینگەیەکی پاکدا بێت. هەنگ بەڕاستی ئەو کارگە بچووکەیە کە بە چەنەها کارگەی گەورە ناکرێت. زۆر شت هەیە لە هەنگا لە کوێوە دەست پێ بکەین چونکە بەڕاستی ئەم مێرووە ئەوەنە ورد و قووڵ و ئەوەنە زانیاری ئەوێت یانی ئێستا لێرە هەم تەواو نابێ هەم زۆربەشیان لەوەچێ نەزانم چونکە من لە ساڵی 92 خەریکی هەنگ بەخێوکردنم لە یەک هەنگەوە دەستم پێکرد پاش سێ چوار ساڵ ئەو کاتە کوورەی قوڕ هەبوو ئەمزانی پشتەوانە لێ بەم و پورە بگرمەوە و هەنگوین دەرکەم لە کاتی بڕینەوەمانە پێم وابوو لە من زیاتر کەسی تر شتی وا نازانێ ومانە هەر خۆم شتە زانم دوایەوە ڕێکخراوی فاو هات لەوێ ئیشم کرد دەورەم بینی هەم خۆم بووم بە مامۆستای فەرعەکان و ئەوانە دەرسم وتەوە هەم لە 2000 ئەحسای هەموو کوردستانمان کرد دوای ئەوە لە 2001 کۆمەڵی هەنگەوانانمان دامەزرا من سەرۆکی ئەو کۆمەڵە بووم بۆ دە ساڵ لەو ماوەیەدا زۆر خەڵک پڕۆژەی بچووکمان بۆ دروستکردن و پڕۆژەمان دانێ دوایەوە چووم لە زانکۆی قاهیرە ماستەرم خوێند لە سەر کوالیتی هەنگوینوانە دوای ئەوە کە گەڕامەوە ئەو ساکە زانم ئێشتا هیچ لە هەنگ نازانم کە من لە 99 لەبەرەوەی چەند شتێکم ئەزانی وامزانی هەموو شتێک لە هەنگا ئازانم بەڵام کە بچیتە ناو علمەکەەوە ئەو کاتە پێ دوایە کە ئەمە علمێکی زۆر وردە ئەمە ئەو بینە سەر وردەکاری ئەم هەنگە بچووکەکە چ گرنگێکی هەیە تۆ سیرکە هەر لە یەکەم مژینی شیلەی سەر گوڵەکان ئەبینی ئەم هەنگە لە سا 60 بۆ هەشتای ئاوە ئەم شیلەیە ئەم هەنگە یەت ئەم شیلەیە ئەم ئاوەی لێ لا ئەبات هەتاکو ئەیگەێنێتە خوار 20 و لە شوێنی ئێمە کە گەرمە لە مەنتیقانە هەتا پانزەش جا سەیرکە تۆ ئەگەر هەر شتێک بێنە مەنجەڵێک بۆ نمونە لە سا 60 بۆ هەشتای ئاو بێ ئەوەی تری شەکر و مادەکانی تر بێت وەرە ئەمە گەرم کە ئەمە بکە بە هەڵم ئەم ئاوە لا بە هەتا ئەگاتە پانزە بۆ 20 ئایا چەنی پێ ئەچێت چەنی ئەوێت چەنی تێ ئەچێت ئەم هەنگە بۆ خۆی بەم تەکنیکانەی کە هەیەتی ئەم ئاوە هینەکات ئەم ئاوە لا ئەبات و ئەم هەنگوینە جوانە دروست ئەکات بێجگە لەوە ئەو ئەنزیمانەی کە ئەکرێ بەسەر ئەم شیلەیە ئەو ئەنزیمانەی کە ئەکرێ بە یەکەم هین کە خۆی دوو مەعیدەی هەیە مەعیدەی سەرەوەی کە بۆ کۆکردنەوەی هەنگوینەکەیە لە یەک بارە ئەتوانێت 40 میلیگرام تا 40 میلیگرام ئەگرێت هەم لە هەنگوین هەم 40 میلیگرام ئەتوانێت لە هەڵاڵە بە قاچەکانی کۆ بکاتەوە ئەم شیلەیە کە هێنێت. ئەو ئەنزیمانەی کە یەکا بەسەرا یەکەم ئەنزیم کە ڕێژێ بەسەریا ئەنزیمی ئەنڤەرتایزی پێڵێن ئەنڤەرتایز بۆچییە شەک خۆی شەکری دوانیە زۆربەی شیلەکان ئەیکا بە شەکری تاک ئەیکا بە گلوکۆز و فرکتۆز دوای ئەوە ئەم لەگەڵیا ئەنزیمێکی ترمان هەیە glucose oxidase ە کە ئەویش هەر ئەڕژێنە بەسەریا ئەوانە بۆ لەگەڵ شەکرەکانی ترا تێکەڵە بێت کاتێک تۆ ئەیخۆیت ئەوانە شەکری ئەو شەکری فرکتۆز لەگەڵ ئەنزیمەکانە gluconic و H2O2 دروستەکە کە بۆ تاقیمی جسم هینا تاقیمی جسمەکاتوانە لەگەڵ ئەمە ئەوە ئەنز یەعنی یەکێک لە سوودەکانی هەنگوین ئەبێت ئەو تەعقیم و بەڵێ پاکژکردنەوە؟ بەڵێ ئەو ئەنزیمانەیە نا نا ئەو مەبەستم ئەو پاکژکردنەوەی بۆ خودی هەنگەکە یا بۆ نا بۆ ئێمە کە خودی دوای ئینسان بۆ بەکارهێنەر؟ خودی ئینسان باشە. بێجگە لە ئەو ماددە مەناعیەکانی کە ئەیڕێژێ بەسەریا دوای ئەوە ئەنزیمێکی ترمان هەیە diastase ئەمە چیەکا شەکرە تاکەکان بە تابەتی کە ئەیکا بە فرکتۆز و گلوکۆز گلوکۆزەکان دوو دوو سێ سێ یەک ئەگرن و نیشاستە پێکدێنن جارێکی تر ئەم ئەنزیمە ئەو بەندانە تێکئەشکێنێ بۆیە باشترین خواردنی هەنگوین ئەوەیە کە بە شەربەتی بیخۆی بۆ ئێستا ئەو ئەنزیمە ئەو ئەنزیمانەی کە باسم کرد لەم هەنگوینە هەیە لەم خەستیە لەم چڕیە وەستاوە ناچالاکە مەگەر بە گەرمای زۆر و بەوانە لەناو بچێت ئەم هینە ئەم هەنگوینە بڵێن ئەو ئەنزیمانەی تیایە کاتێک تۆ لەگەڵ ئاوە تێکەڵی ئەکەی ئەگەر بە شەربەتی بیخۆی لەگەڵ ئاوە تێکەڵی کەی لەگەڵ ئاوێکی شلەتێنە نابێت سار بێ و نابێ گەرمیش بێت تێکەڵی ئەکەی ئەم ئەنزیمان جارێکی چالاکە بنەوە. بەڵام مامۆستا ئیبراهیم من بیستومە کاتێک ئەمە لە شانەکەی ئەکەنەوە ئەڵێن پرۆسەیەک بەکارەهێنن سانتریفیوژە شتێکی وای بۆ بەکارەهێنن فەرازەیە. بۆ فەرز کردن بۆ پێکهاتەکەی تێکەچێ ئەمە ڕاستە یان نا؟ نەخێر نەخێر بۆ پێکهاتی تێک ناچێ پێکهاتە لە چ کاتێکە یانە بەر تیشکی خۆر بە گەرم کردنی زۆر تا 50 ئەوانەش هەتا دێ تا 50 تا 60 ئاساییە بەڵام لەوە زیاتر نابێ گەرم بکرێت چونکە هەموو شتە گەرم کراوەکان حتا خواردنەکانی کە تۆ ئەو خواردنانەی کە گەرم ئەکرێ ئەو شتانە ئەمە لە پێکهاتەکەی هەر تێک ئەچێت تێوێن نەتەوێت تێک ئەچێت و و مادەیەک هەیە کە لە هەموو گەرمکردنەکانە لەگەڵ ئەنزیماکانە کارەکات HMF پێ ئەڵێن hydroxymethylfurfural ئەمە چی ئەکات ئەمە ئەگەر زۆر بێ مشەجیعە بۆ خانە سەرەتانیەکان نابێ ئەمە هەبێ ئەوە لە هەموو خواردنەکانە هەیە ئێستا لە قاوەیە هەزار زیاد لە هەزار ppm هەیە لەو مادەیە بەڵام لە هەنگوینە لەبەرەوەی خۆراکیە نابێ گەرم کرێ نابێ لە مەنتیقە گەرمەکانە لە نابێ لە هەشتا ppm زیاتر بێ ئێستا لە مەنتیقە ساردەکانە لە 40 ppm نابێ زیاتر بێ لە هەندێک وڵات شەکریان بە 15 ppm نابێ زیاتر بێ ئەمە بۆی چی ڕۆیە بەهۆی گەرمکردن و بەهۆی خەزنکردنی خراپەوە ئەگینا بە فەرزکردن ئەمە خراپ نابێت. زۆر باشە مامۆستا ئیبراهیم جا ئەوەی کە ئەیبینێ سەحەر ئێمە ئیتر دەستمان کرد بە باسکردنی هەنگوینەکە لێرە ئەگەر هاوکارانم پیشانی بن کۆمەڵێک جۆری جیاوازمان هەیە ئەنجا پیشانیشیان بین خراپ نییە وەڵا سەحەر گیان دەست خۆش ئەنجا من ئەمەوێ بزانم جارێ سەرەتا ئەو هەنگوینەی کە ئێمە ئەیکڕین مامۆستا کام ڕەنگە چونکە زۆر جار هەیە زەردە زۆر جارێ ڕەنگەکەی پرتەقاڵیە زۆر جار هەیە ڕەنگەکەی تۆخە کامیان لە هەمووی باشە چونکە بەڕاستی ئێمە ئێستا بمانەوێ و نەمانەوێ بازاڕەکان چەندین جۆری تایە کە ئێستاش نازانین کامیان ئەسڵە و کامیان ساختەیە وەنیە زۆر جارە ئینجا گەر کۆمەڵێک زانیاریمان لەو بارەیەوە بیت بزانین کامیان یاخود بڵێم کام جۆرە بەپێی هەنگەکە ئەگۆڕێ ڕەنگی هەنگوینەکەمان یاخود ئەمانە ئێستا بۆ ساختە و بۆ ئەسلێکان بێت فەرموو. بەڵێ هەنگوین بە پێی بە پێی گوڵەکان بە پێی زەویەکان بە پێی شوێنەکان لە ڕەنگ و تام و بۆنا ئەگۆڕێت هەنگوین تۆ ناتوانی بە چاو و بەوانە چونکە غەشی زۆر تیاکرێت جیای بکەیتەوە تەنها مختبەر نەبێ ئەو ئێستا خۆشبەختانە ئێمە موختەبەرێکمان هێناوە کە لە عێراق یەکەمە لە بۆ فەحسی هەنگوین ئەمە بۆ دیاریەکە کە ئەم هەنگوینە هەنگوینی کوێیە و هیچ جۆرە گوڵێکە و قیمەتی غیزایەکەی چەنە مامۆستا وردەکاریەکانی ئەوەمان پێ بڵێ چۆنی دیاریەکات ئەوە واتە تەکنیکەکان چۆنن؟ هەنگوین بریتیە لە چی؟ خۆ بریتیە نیە لەو ڕەنگەی کە ئێستا کە تۆ ئەیبینی و شانە بریتیە نیە لەو شەکرە بریتیە لە شەکرەکان کە شەکری گلوکۆز و فرکتۆز و سوکەرۆزە ئەمە ڕێژەی خۆی هەیە کە نابێ لە حەدی خۆی زیاتر و کەمتر بێت دوایەوە ئەنزیمەکان هەیە دوایەوە مەعادنەکان هەیە ئەمانە هەمووی لە هەنگە دوایە چەند مادەی نەناسراو هەیە. ئەمانە هەمووی لە هەنگوینا هەیە و ئەبێ بزانرێت. ئێستا لەبەرئەوەی غەشکردن زۆر لە هەنگوینا هاتووە، بۆ نموونە ئێستا شیلەیەک هەیە لە بازاڕە لە تورکیاوە یەت، ئێمە هەنگوینمان بۆیە دەڵێ نابێ لە ئێرانەوە بێ، ڕاستە لە ئێرانەوە بە قاچاغێ، بەڵام زۆر زۆر لەوەی لەو هەنگوینانە باشترە ئەوانەی کە بە شانەوەیە، زۆر لەو هەنگوینانە باشترە کە لە ڕێگەی تورکیا و لە ڕێگەی عێراقەوە یەنەوە بۆ ئێمە. ئەمە جیاوازیان چیە؟ بۆ نمونە ئەوەی ئێرانیەکە چیە تورکیەکە بەڵێ چیە؟ ئێرانەکە ئەوەت ئەگەر هاتوو. ڕێکلام نەکەین مەبەستم ئەوەیە کە ئەبێ بەڵێ. لە هەنگوینەکە چی بێت کە ئێوە بە باشی ئەزانن؟ بەڵێ لە هەنگ ئەبێ هەنگوین بێ و هەنگ ئیشی لەسەر کردبێت هەنگوین بێ و هەنگ ئیشی لەسەر کردبێ کە بە مێوە بوو ئەو مێوە کەس ناتوانێت دروستی کا وە ئەعتیادی ئەوە دیارە کە هینە لە ئێرانە زیاتر بە مێوەکەوە دێت چونکە لە بەینی عالەما بە مێوە و هێنان لە وڵاتێک و بۆ وڵاتێکی تر مەمنوعە گوایە لەگەڵ مێوەکە هەندێ نەخۆشی و هەندێ گەرەی مڕۆ ئەو شتانە هەیە ئەگوازرێتەوە لەبەرەوە هەر بە شیلە لە بەینی وڵاتانە ئاڵوگۆڕەکرێ و ئەکڕێ و ئەفرۆشرێت و ئەوەش ئیسفادەی هەیە ئەگینا مێو ئیسفادەی خۆراکی نییە وەکو مێوەکە چونکە مێوەکە هەنگ وەکو مادەیەکی جەلاتینی دروستی ئەکات بۆ هەڵگرتنی بەچکە و گەرا و بۆ هەڵگرتنی بەچکە و گەرا لەگەڵ هەڵاڵەیە هەڵاڵە کە خۆراکی هەنگەیە بۆ ئەو بەکاری هێنێ بەڵام ئەوەی ئیسفادەی هەیە بۆ نمونە ئەو بەرەمێوەیە کە بەدەستەوەیە ئەم هەڵاڵەیە بەڵێ ئەم دروست ناکرێ ئەمە لە جیوەی دار و گوڵەکان کۆیەکاتەوە لەگەڵ مێو ئەوانە تێکەڵی ئەکات تۆ ئەبینی کە هاتینە سەرباسیەوە دواییەن سەرباسەکانی هەنگوین جارێکی تر کە باسی ئەمە کرد ئەمە ئەگەر لە ئەمە بێ خرێت سەرجەوە تۆزێ هینە بێ زوو هینە بێ ئەمە ئەگەر لە هەنگوین خاصێتی باشتر نەبێ کەمتر نییە زۆربەی لە فینۆڵەکانی تایە تۆ ئەبینی هەنگ کاتێ شانە دروست ئەکات مێو دروستەکە لە ئاڵلقەکانی سپی وەکو پولەکەی ماسی دەریاتە دەرەوە پێی دروستەکە لە پێشا سپیە دوای کەمێک زەر دەبێ ئەگەر کاتی وەرزی کۆکردنەوەی هەنگوین بێ کە لە ئێسا بەو دواوە دەست پێکات هەر بەس یەکسەر هەنگوینی تێکا بە سپێتی ئەمێنێتەوە ئەگەر هی پێشتر بێ و مەلیکە گەرای تێکرد بێ ڕەشە بێت یاخو قاوەیی ئەبێ بۆ ئەبێ مەلیکە پێشەوەی گەرا دابنێ ئەبێ بەم مادەیە سواخ درابێ ئەو چاوەکان چاوەکان بەم مادەیە سواخ درابێ ئەوسا گەرای تێکا بۆ ئەوی ژینگەکەی بۆ ئەوەی هەنگەکە لە ژینگەیەکی پاکا بێتە دەرەوە. ئێستا ئەمە بۆ چی باشە ئەم حەبانە؟ ئەمە ئەمە ئەی جاوید تا تاقەتت هەیە کە جاوید بۆ تەعقیمی ناو دەم ئەم جارە ئەی خۆیت خەڵک ئەچێ بنێشتە تاڵ ئەخوا بنێشتە تاڵ زۆر زەرەری هەیە ئەندێ جار ئەومانە بۆ مەعیدە و شتانە بەڵام ئەمە باشترین شتە بۆ هەم تەعقیمی جسم هەم بۆ برینەکانی ناو پێکهاتەکانی چین دکتۆر ئەمە؟ ئەمە زۆربەی فینۆڵەکانی تیایە زۆربەی مادە تەعقیمەکانی تیایە ئەمە ئیسفادەیەکی زۆر زۆری هەیە بۆ ساڕێژکردنی برینەکان حتا مۆمیاکردن بەمە دروستە بێ کە هینە بێت کاتێک تەنێک ئەچێتە ناو هەنگەکە تەنێک پێوە ئەیا لە ناوی ئەبا بەڵام بۆی فڕێ نایرێتە دەرەوە یەکسەر بەم مادەیە هینی ئەکات مۆمیا ئەکات بۆ ئەوەی بۆن و هینی نەمێنێت هەتا و کاتێ فڕێ ئێرێوانە. مامۆستا گیان ئەمەی بەدەست منەوەیە؟ بۆنم کرد سەحەر تۆزێک بۆنی لە توی وشکە چێت. ئەمە وایە؟ ئەمە هەڵاڵەی گوڵە. هەڵاڵەی گوڵ کاتێک کە هەنگ ئەچێتە سەر گوڵەکە چی ئەکات؟ هەڵاڵە بۆت بەڵێ بەڵێ ئەوە باشترین پرۆتینە ئەو هینانەی ئەو ڕاضیانەی کە هین ئەکەن ئەو ڕیازیانەی کە ڕیازە دەکەن لە جیاتی ئەچن پرۆتینی سەناعی ئەخۆن ئەوە باشترین پرۆتینە بۆ دروستکردنی عەزەڵات لە جسمی ئینسانا و باشترین ڤیتامینەکانی تیایە پرۆتینێکی زۆر زۆر باشی تیایە. ئەمە هەیە لە بازاڕ؟ بەڵێ تا بەڵێ. ئێستا ئا ئەمەم نەبینیوە. منیش تا ڕاستە ئێستا فەرمووی نەمبینیوە. ئەوە یەکێکە لە بەرهەمەکانی هەنگ کە ئێمە باسی هەنگەکەین بێجگە هەنگوین بەرەمێوی هەیە تامیشی زۆر خۆشە. هەڵاڵەی هەیە خۆراکی شاهانەی هەیە ژەهری هەیە زیادکردنی مەلیکەی هەیە، زیادکردنی پورەی هەیە، ئەمانە هەمووی بەرهەمن لە هەنگ و هەنگوینە. زۆر باشە ئینجا با بێینە سەر باسی هەڵاڵە چۆن کۆ ئەکاتەوە؟ هەڵاڵە جسمی هەنگ توکنە کە ئەچێتە سەر گوڵەکان هەڵاڵە زۆر وردە هەڵاڵە زۆر وردە بە جسمی بە توکەکانیەوە ئەینەبێت ئەلکێت چی ئەکا بە قاچەکانی ئەیهێنێت ئەیخێنێت سەر ئەمە خەرتومی پێڵن ئەم زمانەی کە هەیە بەوە ئەنزیمێکی پێوە ئەکات ئەم ئەنزیمە بڵێن ئەیلکێنێ بەیەکەوە دوایی بە قاچەکانی ئەیبات بۆ سێ جووت قاچی هەیە بۆ جووت قاچی دواوە جووت قاچی دواوە سەلەیەکی پێوەیە ئەی ئەم هینا ئەم هەڵاڵەیە لەم سەلا کۆکاتەوە هینیش بەرەمێویش هەر بە هەمان شێوە لە ڕێگەی ئەوە کۆکاتەوە کە کۆی کردەوە. ئەیەنن لە بەردەم ئێستا لە بەردەم کوورەکان ئەگەر لەم کاتە کە هەڵاڵە زۆرە تەڵەیەک هەیە تەڵەی هەڵاڵەی پێڵن لە بەردەمیا دانرێ ئەم تەڵەیە کاتێ ئەچێتە کونەکە بچێتە ژوورەوە هەنگەکەی پیا ئەچێ بەڵام ئەوەی قاچی پێ پێوە ناچێت ئەکەوێتە خوار و ئەکەوێتە ناو چەکمەجێکەوە لە بەردەم هینەکە کە داناوە بەو شێوەیە کۆ ئەکرێتەوە بەڵێ. وەکو بێژەنێ وایە لەم بەڵێ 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 لە قاچی ئەکاتەوە و ئەکەوێتە ناو چەکمەجێکەوە لە خوارەوە کە هین کراوە ئەم هەڵاڵەیە کۆ ئەکرێتەوە و بۆ ئینسانەکان دەست خۆش سەحەر من زۆر حەزەکەم شێوازی ئەم بە بڵێین هەنگوینانە بزانم جیاوازیەکەیان مامۆستا پێمان بڵێ ڕەنگەکان بۆچی جیاوازن هەر لەبەر گوڵەکانە یاخود هۆکارێکی تر هەیە؟ جیاوازی ئەمە بەپێی وتمان بەپێی گوڵەکان و بەپێی ناوچەکان ئەم هینا ئەگۆڕێت ڕەنگەکانی ئەگۆڕێت وە لە درێژ ماوەشە ئەگەر زۆر بمێنێتەوە و مەعادنەکانی زۆر بباتانی تۆزە بەرەو ڕەنگەکەی تۆختر ئەچێت تۆ باسی ئەوەت کرد ئێمە چۆن بتوانین هەنگ هەنگوین جیا بکەینەوە ناتوانیت بەتامۆشانە ئێستا خراپترین شتێک کە دروست بووە لە ناو بازاڕەکانی ئێمە لە بازاڕی کوردستانا شیلەیەک هەیە لە تورکیاوە دێت بە تەنەکە کیلۆی هەزار و ڕبعێک ئەکەوێت بەڵام چیەکە شیلەیە هەنگ نەچۆ بەلایە هینێک هەیە نەکهەیەک هەیە نەکهەی هەنگوینی پێڵن شەریکەی SBI دروستیەکە لە عالەمە هەموو نەکەکان ئەو نەکانە دروستەکە ئەچن لەمە چەند قەترەیەک ئەکەنە ئەم شیلۆ و بۆنێکی زۆر زۆر عەجیبی لێوانە ئەمجا ئەهێنن ئەو شانانەی کە زیاتر شەکری دراوەتێ هەرزانەکەی و ئەوانە ئەیکەنە ناو ئەم شیلۆوە تۆ بانگ دەکا بەرزیەکاتەوە وەرە ئەم هەنگوینە تامی کە بۆنی کە هیوا هەیە من بەس بە بۆنی هینەکە ئەزانم هەنگوینەکە ئەزانم سەرەکە بۆنەکە بۆنێکی زۆر خۆشی لێیە بەڵام بۆنەکە دەستکردە بەڵام بۆنەکە دەستکردە حتا نابێ ئینسان بیخوا لەبەرەوەی بۆنی کیمیا حتا ناش بیژرێ بە مامۆستا من یەک بابەتی بەڵام ترم بیستووە چی با ئەکەن بە لێرەیە ناوی حەلەویات و بۆ شیرینی یەت هەر لە یەک دوو هەفتەی پێشووە وازانم بەڕێز قایمقامی هەولێر بوو لە یەکێ لە بازاڕەکانا شووشەیەکی بینی ئەم شووشەیە 1500 2000 ئەکەوێ لە هینەکەی نووسراوە لە شووشەکە نووسراوە الشراب بنکهة العسل ئەمە شەکراوێکە و بە تامی هەنگوینە بەڵام ئەوان لێ کردبووەوە لەو دوکانە دانرابوو بە 65 هزار دینار خۆشی 1500 دینارەکەوێت جا لەبەرەوە ئاگامان لەوە بێت ئێستا فێربوون ئەم شیلێ بە تەش دەکەنە ناو بە تەنەکەی کە ناو ئەو تەشتێک و لەم شانانەش کەینە مامۆستا هەنگوینی ئەسلی ئەیبەستێ لەناو سەلاجە ئەیبەستێ؟ یەکێکە لە سیفاتە سروشتیەکان هەر لە دەرەوەش ئەیبەستێ ئەیبەستێ ئەمە نەخراوەتە سەلاجەوە ئەمە ئەمە هەنگوینێکە هەنگوین کە ئاوای لێهات ئەمە یەعنی هەنگوینە هەنگ ئیشی لەسەر کردووە ئێمە باس وابزانم بە پێچەوانەوە تێگەیشتن زۆر وانیە سەحەر خەڵک ئەڵێ کە هەنگوینەکە بیبەستێت بەڕاستی یانی شیلەیە ئێمە لە چەندها بەرانە ئەمانەی خەڵکی خۆمان فێرکەین کە چۆن چ هەنگوینێک ئەمە هەنگوینە زۆربەی خەڵک هەنگوینی بۆ هاتووە وەڵا چووم فڕێم ماوە بۆ وەڵا وەکو شەکری لێ هاتووە یا وەکو ڕۆنی لێ هاتووە کە وەکو ئەوەی لێ ها یەعنی ئەمە هەنگوینە و هەنگ ئیشی لەسەر کردووە شەکر قەد هەنگوین شەکر وەکو لای وای لێ خۆمان ئەڵێ نایە. هەنگوینی ئەسڵە. ئەمە بەڵێ. چەنێک لە سەلاجە بمێنێتەوە هەر با وەکو تاقیکردنەوەیش هاوڵاتیان نەتوان کەڵک نەخێر سوودی ئەمە لێ ببینن. ئەمە لە نەخراوەتە سەلاجەوە. ئەی بە چی وای لێ هاتووە؟ هەر ئیعتیادی لە درێژ دانراوە. ماوەیە چەند هۆکارێک هەیە زیاتر تەبەلورەکە ئێستا ئەمە ئەمە هەنگوینێکە ئەمە ئەمە هەنگوینە ئەمیش دوو ساڵە وەک خۆیەتی هەنگوینێکی زۆر باشیشە تەبەلوری نەکردووە چەند هۆکارێک هەیە بۆ بەستنی ئەمە چییە؟ یەکێک لە هۆکارەکان ئەوە هیچ کە ساردیە لە ساردیە زیاتر تەبەلورەکە بەڵام ڕێژەی شەکری گلوکۆز بۆ فرکتۆزە شەکری فرکتۆز لە هەنگوینە متەوەستەکەی 38 ە وە شەکری گلوکۆز 32 ە هەرچی 32 ەکە بەرەو 34 و 35 بڕوا و فرکتۆزەکە بێتە خواترەوە زووتر ئەبەسێت زووتر ئەبەسێت. کامی زیاتر بێ باشترە؟ بۆ ئەوەی کە نەبەسێ بۆ ئەوەی کە تەبەلور نەکا فرکتۆزەکە شەکری میوەکە لە شەکری ترێکە گلوکۆزەکە مەبەستم بۆ زیاتر بێ. تەندروستی مرۆڤ. هەردووکیان باشن هەردوو شەکرەکە ئاسانیە باشن باش. گلوکۆز کە ئێمە خەڵک شەکر ناخوا مەشانە ئەزانی مێشکی ئینسان جسمی ئینسان پێویستی بە شەکر هەیە. ڕاستە بەڵام شەکرێکی تەندروست. بەڵێ شەکرێکی پاک شەکری سروشتی. ڕووەکەکان کە ئەو ڕووەکەکان. شەکرەیە لە هەنگوینە باش. نەک ئێستا شەکری سێ سەناعی. ڕەنگە ئا ئەمەیان بەڵێ. ئا ئەمەیان لە هەمووی خەستترە کە وتت هەرچەند تۆزێک ئەمێنێتەوە بەڵێ. تۆزێک ڕەنگەکە تۆختر ئەبێ بەڵێ بەڵام بەڵێ. بە شێوەیەکی گشتی وتت ئەمە پەیوەندی بە ناوچەکەوە هەیە بە پەیوەندی بە گوڵەکانەوە گوڵەکەوە هەیە بە هەیە زەویەکەوە هەیە بەڵێ. خۆی ئا ئەمە من بیستوومە ئەڵێن هەنگوین هەتا ڕەشتر بێ حەکیمترە شتی وا هەیە؟ نا شتی وا نییە باش شتی وا کەواتە کام یەک لە ڕووەکەکان لانەیە هەنگوینەکەی بەسوودتر بێت؟ کام لە گوڵەکان؟ هەیە؟ نا ئێستا ئێمە بۆچی هەنگوینی شاخ و دەشت فەرقی هەیە؟ شاخ و دەشت بۆچی فەرقی هەیە؟ هەردووکیان هەنگوین و شەکریشی نەیراوەتێ بەڵێ شەکری نەیراوەتێ ئەوەی کە شەکری نەیراوەتێ لەبەرئەوەی هەنگوینی دەشت ئێستا هەنگوینی دەشت بڵێن بۆ نمونە لامە من ئێم بە 25 هی شاخ ئێم بە 50 هەردووکیان جوان لەوانەیە ئەگەر شانەکەی بینی هی دەشتەکە لە جوانترە ئەگەر من پێت نەڵێم لەبەر چیە؟ لەبەرئەوەی هەنگوینی دەشت هی ئەو ڕووەکانەیە کە ئێمە ئەیانخۆین کە ئەچێنرێ و وەکو کولەکە و تەماتە و هەموو ئەو شتانەی کە ئەچێنرێت و هەنگوینی دەشت نزیکە لە جادەی قەرباڵخی سارەوە کە دووکەڵی سارە ئەچێتە سەر گوڵەکان و ئەو ژەهرانە لەگەڵ شیلە و هەڵاڵەکە ئەهێنێتەوە بۆ ناو هەنگەکە نزیکە لە مەعامل و مەسانع بەڵێ تێکەڵ بە هەنگوینەکە بێ بەڵێ بەڵێ ئەی کە لەسەر شیلە و هینەکە هەڵاڵەکە ئەگەر ئەنیشێ لەسەری ئەو دووکەڵ و پیسی و ئەوانەی ئەگەڕێتەوە وتمان نزیکە لە هەگوینی دەشت نزیکە لە جادەی قەرباڵخی سار نزیکە لە معامل و مەسانع نزیکە لە دەرمان ڕشتن ئەوەش کە قەرەباڵخی و جەنجاڵی مرۆڤیش هەر بە شێوەیەکی گشتی بەڵێ کە ژینگەکەی پیس کردووە یعنی بە ئەگەر چەند هەنگێک لێرە هەبێت بێیت هەنگوینەکەی فەحس بکەیت هەڵاڵەکەی فەحس بکەیت بۆ مادە قورسەکان ئەزانی ئەم مەنتیقەیە چەنە ژینگەکەی پیس بووە یا پیس بووە یا پیس نەبووە وانە ئەتوانی بەهۆی هەنگەوە بزانی ژینگەی ئەم ناوچەیە چەند پیس بووە لەبەرئەوەی هەنگ یەکێکە لە پارێزەرانی ژینگە. باشە جا ئێستا با بێینە سەر ئەوەی کە بەڕێزت باست کرد وتت کە ئەگەر وەکو ڕۆنی لێهات ئەوەی تر لێی دوو دڵ مەبە بەڵام ئا ئەم ڕۆنە چۆن بیتوێنینەوە بیکەینەوە بە هەنگوینە ئاسایەکە؟ ئەوە ئەتوانی وەکو چۆن کەرە و ئەم شتانە بە چەقۆیەک ئەکەیتە سەر نانەکە ڕۆشتان ئەتوانی بەو شێوە بیخۆی و ئەشتوانی وتم باشترین خواردنی هەنگوین بە شەربەت کردنیەتی لەگەڵ ئاوا تێکەڵی کە و بیتوێنەرەوە و بیخۆ. ئەمە لە ماڵی ئێمە دایکم وەکو بێلماری لێ ئەکا واتە ناڕاستەوخۆ مەنجەڵێک ئاوی گەرم ئەگەر ئەنێ ئەیکاتە هەڵماندن ئەتوێتەوە خۆی بابەتی هەڵماندنە ئەوە. ئەمەش هەیە من داوا لە ڕاستە. خەڵکەکەم هەر بەو شێوەیە بیخۆن وە داوا لە هەنگەوانیش ئەکەم چونکە زۆربەی هەنگەوانەکان هەنگوینەکان وا ئەبەسێ و لە ناوی ئاوی گەرما ئەبێ جارێکی تر ئاوا بیکاتەوە شلی بە شیلە بکەنەوە. خاوی بەڵێ کەنەوە. خاوی کاتەوە بەڵام خاوی نەکاتەوە باشترین شت بۆ ئەوەی لە سیفاتە فیزیاوی و کیمیاکانی هیچ نەگۆڕێومانە بەو شێوەیە بەکاری بێنە زۆر بیخوات. باشە مامۆستا ئەمێ پرسیاری ئەو بکەم ئێستا تاقیگەکەی بەڕێزتان چیمان پێڵێت لەبارەی هەنگەوە بە تایبەتیش هەنگی هەرێمی کوردستان و دەوروبەری شاری سلێمانی؟ بەڵێ تاقیگە من لە هەوڵی خۆما لە چەند ساڵی هەوڵی خۆما ئەوەیە زیاتر بۆ ئەوەی کە هەنگوینی ئێمە هەنگوینەکەمان بناسێنین هەنگوینەکانمان بە خەڵک ناسێنین تۆ کە چوویتە بازاڕ بەنیازم ئەو هەنگوینان ئێستا بڵێن هەنگەوانێک یەت هەنگوینی بۆ فەحس ئەکەم کە هەنگوینی بۆ فەحس ئەکەم چەنە یەنێ بڵێن 100 گرام یەنێ لە خواری شەهادەکەی نووسیومە ئەمە بریتە لە 100 گرام و نابێ هینی پێوە بکرێت تەرویجی پێوە بکرێت و ئەمە بڵێ هەموو هەنگوینەکەی وایە بچێت بەو 100 گرامەوە 100 گرام هەنگوینی باشەوە تەنێ هەنگوینی هین پێوە بفرۆشێ تەنێ هەنگوینی خراپی پێوە بفرۆشێ خراپ وەکو بڵێین ئەو هی شاخی هێناوە بۆ هی دەشتی بەڵێ ئەوانی پێوە بفرۆشێوانە ئێستا بەنیازیەوەم بۆ زۆربەی کەس فەحس ناکەم بۆ لەبەرەوەی ئێستا بڕیارمەوە ئەم ساڵەکە جیهازی کردنە قوتوی هەنگوین بێنم هێناویشمە ئامادەی و بەس دانان و ئەوانەی ماوە هەر کەسێ چەنە هەنگوینی هەیە بیهێنێت بۆی بکەمە قوتوی خۆیەوە چی بێ وشتان بۆی تێ بکەم و فەحسی بکەم کە فەحسیشم کرد لەسەر ئەمە قفڵێک بەم لەم سەر هینا لێرە بارکۆدێکی لەسەر دانێم بارکۆدەکە تیابێ ئەو فەحسانەی کە بۆم کردووە ئەم هەنگوینە لە چی پێکهاتووە هی کوێ و جۆرەکەی چییە و هیچ شوێنێکە و لەسەر ئەمە کە تۆ بە بارکۆدەکە لێدا بۆ دەرەکەوێ ئەم هەنگە ئەم هەنگوینە باشە یا خراپە یا دەرەجە چەنە ئەوانە دەست خۆش. بەو شێوەیە. مامۆستا ئیبراهیم ئێستا من دەستم بە جەنابت نەگەیشت کە ئەو هەنگوینە بهێنمە لای جەنابت پشکنینەکەم بۆ بکەی بەڵێ. لە ماڵەوە خۆم هەندێک ڕێکار هەیە هاوڵاتیان ئا ئەوا ئەڵێن ئەگەر بە کەوچک ئا ئەوا شۆڕت کردەوە داچۆڕان وەکو دەزوو هاتە خوارەوە نەپچڕا ئەوە ئەسڵە هەندێک لەم شتانە ئەکەین تەکنیکی زۆرمان ئەمانە هەیە. هەر هیچ نییە ئەو زۆر تەکنیکانە هەر هەمووی هیچ نییە بۆ نموونە بۆ ئەی هاوار. هەنگ بریتی نییە لەوەی کە ئەمە هەنگوین هەیە جیڕە ئێستا ئەم هەنگوینە ئەمە هی قەندیلە هی گوڵی هەڵزوکەمایە ئەمە مادەیەکی جیڕی تیایە ئەڵی لاستیکە ئەکشێ ئێستا کە بەرز ئەکەیتەوە ئەڵی ئەدی با لاستیکە ئەکشێ تاقیکەینەوە هەر بەڵام قسەی کێشی جەنابت بەڵام نیشانمان ئەبێ. ئەوەی تریان ئەوەی تریان وانیە زووترە بچڕێ و هەنگوینێکی زۆر باشیشە و هەنگوینی شاخیشە ئێستا ئەم هەنگوینە ئەمە ئەڵی لاستیکە ئەکشێ ئەها ئەمە هەر پچڕانی نییە و جا کاتێ هینیش ئەکەیت. ئەتەوێت لێ بێتەوە وانە تۆزێ ناڕەحەت هەتا بمێنێتەوە ئەم سیفاتی بۆ زیابێت یا شێوازی گوڵەکە و ناوچەکە خۆیەتی ئەو گوڵە سیفاتی لەو گوڵە هەیە ئەم ئەم جیڕیە ئەم کشانە لەو گوڵە لە شیلەی ئەو گوڵە هەیە ئەو مادەیە کە لە شیلەی ئەو گوڵە هەیە باشە بەڵام ئەمەیان ئەمان زووتر ئەپچڕێ و کە ئاوای لێ یەکەی زووتر هی ئەگەر نەبێ. پێ کۆی کەیتەوە بەڵێ سەر هەر ئاوا کۆی زووتر یەکەیتەوە ئەوە زووتر ئەبێ. ئەپچڕێ بەڵام کەواتە واز ئەمەیان لەم دەزووە ناڕەحەت بهێنێ. دەزوولەکەی بەڵێ واز لەم دەزووە نا بهێنێ. دەزوولەکەی ئەمجا ئەڵێ گوایە بیکەیتە سەر cleanse نازانم cleanse ەکە ئەگەر بڵاو بوو ئەو شتانە وایە. ئەمە هیچی وا نییە ئەمە ئەگەر هاتوو تۆزێ شێی زیاتر بێ زووتر بڵاوە بێتەوە ئەگەر شێی کەمتر بێ درەنگتر بڵاوە زۆر بێتەوە باشە. یاخود ئەڵێ گوایە ئەگەر بیکەیتە ناو ئاوەوە تۆزێ ئاوی بکەیتە سەر دوای ئاوا ڕایوەشێنە هین دروست ئەکات وەکو شانەی هەنگ دروست ئەکات ئەگەر ئەسڵ بێ بەڵام ئەگەر ئەسڵ نەبێ ئەو شانەیە دروست ناکا ئەی چارم ئا چیە ئەوە شتی وا نییە مامۆستای چونکە بۆ برایم چ بکەم بە ئەگەر چیا بزانم ئەوەی من ئەوەی هەنگوینی شەکرەکە ڕاستە شلترەوەمانە ئەگەر ئاوی زیاتر بێ زووتر بڵاوە بێتەوە ئەگەر خەستتر بێ درەنگتر کەواتە بڵاوە بێتەوە کەواتە سەحەر ئەمانە هیچ هیچی هیچ نییە هیچ چارەیەک نەماوە ئێستا نەخێر غەیری ئەوەی نە کە مامۆستا ئیبراهیم پێمان بڵێت ئێستا ئەگەر ئێمە چوینە بازاڕ لەگەڵ سەحەرە بەڵێ سەیری دوو قاپ هەنگوینەکەین بەڵێ پێمان بڵێ چۆن بزانین کامیان ئەسڵە و چۆن بیکڕین؟ ئا ئەوەی کە بە مێوەوە بێت ئەگەر هاتوو شەکریشی درابێتێ لە هین باشترە تەندروستترە. تەندروسترێکە لە مرەباش باشترە ئەوەی چونکە هەنگ کاری لەسەر کردووە ئەنزیمەکانی بەسا هەر ڕۆشتووە ئەزانی بەڵام شەکراوەکە هەندێک نییە. شیلە هەیە هەندێک شیلە هەیە وتمە ئەو شیلەیە کە ئەیهێنن ئەیکەنە مەنجەڵەکە و لەو شانانەی تێیەکەن و بەرزەکەنەوە و تام و بۆنی هەیە ئەوانە باش نییە ئەگەر تام و بۆنێکی زۆری هەبوو بەداخەوە بیرم نەبوو ئەوەی کە هەم شووشەی هینەکە بێنم هەم ئەو هینەش بێنم نمونەکەیم لایە هی ئەو ئیشەڵا بۆ ئەم دەستەکانت جارە خۆش بەڵێ. بێت ئیشەڵا بۆ جاری ئایندە سوپاس بۆ سوپاس بەڕێز بۆ مامۆستا بەڕێزت. ئیبراهیم مەجید مامۆستای زانکۆ سوپاس بۆ تەواوی زانیاریەکانت کە لەسەر هەنگوینیات بە ئێمە. زۆر ماوە لەسەر هەنگ هێشتا هیچمان باس نەکردوە. جا جەنابت دوێتە دوێتەت کە چووی دوایەوە کە خوێندووتە تازە بۆت دەرکەوتوە بەڵێ. ئەم جیهانە چەنە گەورەیە. چەنە گەورەیە. بەڵێ. مەجالی بەرنامەکەی ئێمە بەداخەوە هەر ئەوەندەیە بەڵام هەر ئەوەندەیە. ئیشەڵا لە دەرفەتی ترا عەزێتە دەین بۆی کە هێشتا ئەوەندەی تر باسی هەنگمان نەکردوە کە چەند ئیشەڵا لە و چییە. دەرفەتی ترا. هەر بەس ئەوەنە بزانە فەرموو. هەنگ دوو هەستی لە ئێمە زیاترە ئێمە پێنج هەستمان هەیە ئەو هەستی کات پێوان و هەستی گەرمی پێوانی لە ئێمە زیاترە ئێمە بە دووسێ پلە جا هەستەکەین گەرم بێ یاسار بێ ئەو بە لەدایەکی پلەیەک هەستەکات ئەو ئێمە ئەگەر سەیری سەعات نەکەین نازانین سەعات چەنە ئەو هەموو کاتەکان ئەزانێت چەنەیە هەمووی ئاگادار. ئێستا ئەوە هینا ئێوە بەرنامەکە تەواو بوو بەڵام بۆ کاتێکی تر باسی ئەمە بکەین چۆن ئەزانن کە هەنگ کات ئەزانێ وە چۆن ئەزانن کە پلەی گەرمی وانە گرنگە ئێمەش ئەو زانیاریانەمان لەلا بێ سوپاس مامۆستا گیان سوپاس بۆ بەڕێزت دووبارە بەخێر هاتی جا.